کاسب کارێکی ڕۆژهەڵاتی کوردستانە و بە ڕۆژوە و کاری گواستنەوەی مادە کحولیەکانیش دەکات. دەزانێت ئاینەکەی ڕێگەی پێنادات. هەموو کەس پێی خۆشە لە گۆشە مزگەوتی دانیشێ هەم نوێژی خۆی بکە هەمەوەکە ڕۆژەکەی خۆی بگری. بەڵام دەڵێت برسێتی ناچاری کردوون. کەمانجی ڕەمەزان ژەمە دووچاری ئەو شتەی دەبین، ئیوەیە یاوێکە لە برسانە، یا ئەوەی کە مەسەلەن زۆر زۆرن فشار لەسرە، یا ئەوەی کە مەسەلەن کە منداڵەکەت پوڵت نیە لە ماڵێ، کە هیچ ئەوە ئیمکانشی نیە کە بۆ کاروانندی بۆ کاروانەکەی دیکە ماحتەلی بۆ پۆڵی. کە ڕەمەزانیشی کە ئاانەکانە دەین دەزانین کە خوددا نەهی لەو شتێک کردووە، نەک دەماگە ڕەمەزانێدا دەهم مۆختەشیدا کە ئاانەکانش دەین خوددا بخۆی سابڕۆما کە چۆن بەرداش دەگە بکە کە چۆن لێ خۆش بێ. نەبوونی زۆر کەسی دیکەی ناچار کردووە لەو بازاڕەدا کار بکات. کارێکی پڕمەترسی و دەستکەوتێکی کەم. لە بەرامبەر گواستنەوەی هەر کارتۆنێکی مەیدا کە 7 کاژێر دەڕۆن، بڕی 6 دۆلار وەردەگرن. یەک ئەسب توانای هەڵگرتنی تەنها 10 کارتۆنی هەیە. ئەم کاسبکارە قەرزداری لەسەر پرۆسەی هاوسەرگیری بێرەی گەیاندووە. ئەمن کە یەک مانگەژنم هێناوە بۆ یاتمەتێرە و شوغڵی دەبم، بە زمانی بە ڕۆژەوە دێمێرە ئەو شوغڵی دەکەم. چوار ئەسپان دێنم، پێنج ئەسپان دێنم، کەڕەتی بە 500 زاری جاجاری و پێنج ڕۆژان دەمێنینەوە، 6 ڕۆژان دەمێنینەوە. لە نائیلاجیان پۆڵی زێڕین نەداوە، پۆڵی وەسایلین نەداوە، ی هەموو شتە چی قەرزدارین. بەشێک لەو کاسبکارانە زۆر جار دووچاری کەمینی پاسداران بوونەتەوە. کەم ئەندام بوونە، بەڵام دەڵێن لە پێناو دەرباز بوونیان لە برسێتی دووبارە ڕێگەیان گرتۆتەوە بەر. داخرانی سنوورە کۆڵبەریەکان وای کردووە فشاری ئابووری زیاتر لەسەر هاونیشتیمانیانی ڕۆژهەڵاتی کوردستان لە ناوچە سنووریەکانی دروست بێت و ڕوبکەنە کارێکی پڕمەترسی، چونکە ئەو کاسبکارانەن کە ناوە ناوە دەکەونە بەر دەستڕێژی گولەی پاسداران. بەختیار قادر ڕووداو، ناوچە سنووریەکانی باشوور و ڕۆژهەڵاتی کوردستان.